پێش ئەوەی بچمە ناو بابەتەکەوە، حەزەکەم سەرنجتان بۆ تیۆرەیەک ڕابکێشم کە ئەویش تیۆرەکەی جۆرج هێربرت میدە کە باس لەوە کە کاڵێ ئێمە کەسانی چواردەورمان و چاوی کەسانی چواردەورمان هەمیشە وەکو ئاوێنەیەک وایە بۆ ئێمە کە ئێمە خۆمانی تیا بینین و لە ئەنجامی بینینی خۆمان لە ناو چاوی کەسانی ترا و بە چ شێوازێک وێنەی ئێمە ئەکەن، ئێمە بڕیار لەسەر خودی خۆمانین و تێڕوانینمان بەرامبەر بە خۆمان بۆ دروست دەبێت کە دواجار مێشکمانی پێ بەرنامەڕێژەکرێ و لە ڕەفتار و هەڵسوکەوتەکانمانا ڕەنگەیاتەوە لە کاتی پەیوەندیکردنمان بە کەسی چواردەورەوە تێبینی ئەکرێ. جا ئێمە ئەگەر هاتوو ڕەگەزی مێینە وەرگرین، کچێک کە هەر لە قۆناغی مناڵییەوە کاتێک کە گەورە ئەبێ ئەبێتە هەرزەکار ئەبێتە گەنجێک لە ناو خێزانەکەی لە ناو خوێندنگاکەی لە شوێنی ئیشەکەی لەسەر شەقام و شوێنە گشتیەکان بەردەوام هەنێک قسە هەیە بە گوێیا ئەیرێ و ئەم قسانە لەلایەن یەک کەسەوە نا، لەلایەن چەنەها کەسەوە بە بەردەوام بە گوێیا ئەیرێ و تەنها لە کۆمەڵگاکەوە نیە بەڵکو لە خێزانەکەوە کە نزیکترین کەسەکانی کاتێک کە بەردەوام وا تەماشا ئەکرێ یان وا پێی ئەوترێ کە تۆ زەعیفەی، کە تۆ 77 ڕەئ هەیە، کە تۆ ناتوانی بڕیاری خۆ بەی، کە تۆ ناتوانی کێشەکانی خۆ چارەسەرکەی، کە تۆ ژیان چییە؟ هەر شووکردن و مناڵبوونە بۆ تۆ. پێویست بە خوێندن ناکا، پێویست بە کارکردن ناکا، لە ئەخیرا تۆ هەر شوێنەکە و ماڵ و مناڵی خۆتە. ئەمانە هەندێک قسەن کە بە بەردەوامی بە گوێی ئەو کچە ئەیرێ، هەر لە مناڵییەوە وردە وردە ئەمانە هەمووی لە ناو مێشکیا جێگیر ئەبێ. سەرەنجام چی ئەبێ؟ تێڕوانینی بەرامبەر بە خودی خۆی بۆ دروست ئەبێ کە بالفعل کەسێکی زەعیفەیە، کەسێکی بێهێزە، کەسێکی لاوازە، کەسێکی بێدەسەڵاتە، کەسێکە توانای بڕیاردانی نییە، کەسێکە توانای چارەسەرکردنی کێشەکانی نییە، کەسێکە هەمیشە پێویستی بە یەکێکی تر هەیە بۆی بتوانێ کێشەکانی بۆ حەل کا، بژێوی ژیانی بۆ دابین بکا، ژیانی بۆ تەرتیب بکا. بەپێی تیۆرەکان بەردی بناغەی کەسێتی مرۆڤ لە 5 ساڵی یەکەمی تەمەنەوە دروست دەبێ، کە تۆ کاتێک لە 5 ساڵی یەکەمی تەمەنەوە ئەم مناڵە، ئەم کچە بەردەوام ئەم قسانە بیرێ بە گوێیا، کە زۆر جار لە ناو خێزانەکانا بە بێ ئەوەی کە خێزانەکە خۆی بزانێ وەکو ئامرازێکی پاداشتکردن بەکارێنێ. بۆ نمونە لە ناو زۆربەی خێزانەکانمان ئەوەی کە تێبینی ئەکرێ کاتێک کە کوڕێک شتێکی باشەکات دایکەکە پێڵێ کوڕە شێرەکەم، کوڕە پاڵەوانەکەم، کوڕە ئازاکەم، بەڵام کە کچەکەی شتێکی باشەکا بەدڵێ بێڵێ کچە جوانەکەم، کچە نازدارەکەم، کچە شیرینەکەم. ئەمانە وەکو پاداشت بەکاری هێنا. ئەمانە هەمووی لەناو مێشکی ئەو کچە جێگیرەبێ، بۆیە سەرەنجام کاتێک کە گەورە ئەبێ بۆی سەرنجی چواردەورەکەی ڕاکێشێ وەکو ئەوەی کە لە مناڵیا سەرنجی باوک و دایکی پێ ڕاکێشاوە، هەوڵەیا بەو شێوەیە بێ کە لە مناڵیا پێی وەسف کراوە. بۆیە کوڕەکە هەوڵەیا کە پاڵەوانەکە بێ بەڵام کچەکە هەوڵەیا کچە شیرینە جوانە نازدارەکە بێ. واتە لە مێشکیا جێگیرەبێ کە دواجار بە پێی ئەو ئەساسەی کە مێشکی ئیعازیاتێ ڕەفتار و هەڵسوکەوتەکان، مەسەلەن هەنێ وشە هەیە هەر بۆ کوڕ و کچ نەشیاوە کە بەکاربێنێ وەکو ئەوەی کە تۆ پێی بڵێی بێ عەقڵ، بێ مێشک، دەماخسس، یا سەیری فڵان کەس کە چەند عاقڵە، سەیری براکەو کە چەند زیرەکە، سەیری هاوڕێکەو کە چەند عاقڵە، ئەمانە کۆمەڵێ شتە هەمووی تۆ لە ناو ناخەوە کەسێتی ئەو مناڵەی پێ تێک و پێکەشکێنی، وازانی مناڵە و نەیزانێ، هەستی پێ ناکا، گەورە بێ بیری ئەچێتەوە، بەڵام ئەمانە هەمووی لە لاشعوریا ئەمێنێتەوە کە دواجار ڕەنگدانەوەی ئەبێت لەسەر کۆی گشتی ژیانی. ئینجا ئەگەر هاتوو ئەم شتانە کە زۆربەی زۆری کاتەکان بەرامبەر بە ڕەگەزی مێینە بەکار ئەهێنرێ، ئەگەر ئەمانە هەر لە مناڵییەوە ئەم وشانەی پێ بە بەرامبەری بەکار بهێنرێ، وردە وردە لە ناو مێشک و لە ناو عەقڵ و لە ناو تێڕوانینی خۆیا جێگیر ئەبێ. کەواتە تۆ وەکو دایک و باوکێک زۆر زۆر گرنگە ئاگاداری ئەوە بی ئەو وشانە چیە کە لەگەڵ مناڵەکانتا بەکارێنی، بەڵام لە هەمان کاتیشا ئەوەی کە بەقەدەر ئەو گرنگە ئەوەیە چۆن تەسەروف ئەکەی لەبەردەمیانا، چونکە ئەگەر تۆ هاتوو هەرچیەکی فێرکەی دواتر ئەو تێبینی ڕەفتار و هەڵسوکەوتەکانی تۆ ئەکات و لاسایی تۆ ئەکاتەوە. لەبەرئەوە زۆر زۆر گرنگە کە دایک و باوک ئاگاداری شێوازی پەروەردەکردنی مناڵەکانیان بن چ بە کوڕ چ بە کچ. من دایمە شتێک ئەڵێم ئێمە کۆمەڵێک سیفاتی جوانی پیاوانەمان هەیە و کۆمەڵێک سیفاتی جوانی ژنانەمان هەیە. باشە بۆ ئێمە مناڵەکانمان هەر لە ئەساسەوە لەسەر ئەو بنەمایە پەروەردە نەکەین کە سیفاتە جوانە پیاوانەکان و سیفاتە جوانە ژنانەکانی تیا جێگیر بکەین کە هەنێکی پەیوەندی بە لایەنی بایۆلۆجی مرۆڤەکانەوە، واتە پەیوەندی بە کاریگەری کرۆمۆسۆمات و هۆرمۆنات و پێکهاتەی عەقڵ و بڵێین مێشک و پێکهاتەی جەستەوە هەیە. ئەم سیفەتە جوانە پیاوانانە و ئەم سیفەتە جوانە ژنانانە بێنین لە ناو مناڵەکانمانا هەر لە مناڵییەوە ڕەگی پێ دابکوتین کاتێک کە گەورە بن شتێکی زۆر جوانی لێ دەرەچێ. مەسەلەن ئێمە ئەڵێین پیاو کائینێکی عەقڵانیە بەڵام ژن بە سۆز و عاتفەیە، ئێ ئەگەر هەردووکی تەواوکەری یەکتری بێ چی دەرەچێ؟ مرۆڤ بتوانێ هەم عەقڵانی بێ. بەڵام لە هەمان کاتیشا هەم بە سۆز و میهرەبانیش بێ. کەواتە ئەوە لە کۆتاییا تۆ توانی بوونەوەرێک دروست کەی کە هیچ جیاکاریەکی ڕەگەزی و جەندەری و بەرامبەر نەکردبێ و لە هەمان کاتیشا بوونەوەرێکی تەندروست لە ڕووی عەقڵ لە ڕووی عاتیفەوە دروست بکەیت. پێویستمان بەوەیە کە بە بەردەوامی حەملاتی هۆشیارکردنەوە بکەین بۆ گەنجەکانمان. حەملاتی هۆشیارکردنەوە چەنەها موئەسەسە لە کۆمەڵگا ئەتوانێ بەشداری تیا بکا، وەزارەتی پەروەردە ئەتوانێ بیکا، کاروباری کۆمەڵایەتی ئەتوانێ بیکا، ڕاگەیاندن ئەتوانێ بیکا. با بە بەردەوامی هەم کۆمەڵێک حەملاتی هۆشیارکردنەوەی گەنجەکانمان هەبێ سەبارەت بەوەی کە ئەو ئەو وشانەی کە بەکارەهێنرێ چەند نەشیاوە، چەند سوکایەتیە چەند ئیهانەیە تۆ هەر مرۆڤ هەر بڵێین ژنەکەشی لێ بەرە دەرەوە ئەمە سوکایەتی و ئیهانەکردن و پێشێلکردنی مافەکانی مرۆڤە چونکە لە کۆتایی ئەو ژنەش مرۆڤێکە تۆ کە ئەو قسەی پێڵێ ئەیشکێنی گاڵتەی پێکەی سوکایەتی پێکەی لە ئەخیرا تۆ سوکایەتی و بە مرۆڤێک کردووە کەرامەتی مرۆڤێکە شکانەوە پێشێلی مافەکانی مرۆڤێکە کردووە ئەم عەقڵیەتە بە ئاسانی بە ڕۆژ و دوو ڕۆژ دروست نەبووە، ئەمە کەڵەکەبوونی بە درێژایی ماوەی تەمەنی ئەو کچە و ئەو کوڕەیە کە هاوسەرگیری ئەکەن، کە لە یەکەمین ساتەکانی لەدایکبوونەوە دەستی پێکردووە. خێزان بەشدار بووە تیایا، گروپی هاوڕێ بەشدار بووە، خوێندنگا بەشدار بووە، ڕاگەیاندن بەشدار بووە، ئەزموونی ژیانی خۆی بەشدار بووە، هەموو ئەو بارودۆخە سیاسی و ئابووری و هەموو ئەو قەیرانانەی کە کۆمەڵگاکەمانی پیا تێپەڕیوە هەمووی بەشدار بوون لە دروستکردنی ئەم کەسەیا. لەبەر ئەوە ئەو پەروەردەی کە مناڵەکەی پێ پەروەردە ئەکا، ئەگەرچی پەروەردەیەکی مۆدێرنیشی بکا، پەروەردەیەک کە بگونجێ لەگەڵ ئەم ساتە و لەگەڵ ئەم کاتەیا، بەڵام لە هەمان کاتا شوێنەوارەکانی ئەو پەروەردەی کە خۆی لە مناڵیەوە وەریگرتووە هەر لەسەری ئەمێنێتەوە. هێشتا دایکەکان و باوکە تازەکانمان کە سەردەمیانەن، هێشتا پێویستیان بەوەیە کە خۆیان لەو شێوازی بیرکردنەوە کۆنەی کە پێی پەروەردە کراون و پێی بەخێو کراون لەلایەن باوک و دایکیانەوە کە ئێستا بن بە نەوەی باپیر و داپیری مناڵەکانیان، هێشتا پێویستیان بەوەیە کە خۆیان لەوە ڕزگار بکەن تاوەکو بتوانن پەروەردەیەکی تەندروستی مناڵەکانیان بکەن کە بگونجێ لەگەڵ ئەم کات و ئەم ساتەی ئێستا.